دەمەتوانین ئەوە دابشکین بە دووجۆر. ئەو وەرشانی کە بۆ لەش جوانیە و ئەو وەرشانەشی کە لە ڕووی تەندروستیە و پێویستە. وەکو ئەوانەی کە بڵێ نیسا کاری لااقی بەسەر گەنج و تەمەندارۆنی هەموو تەمەنە پێویستە کە وەرزش بکە. مثلڵەن کابرا هەیە تەمەنی زۆر لەسەرەوەی پێویستی بەوەیە کە ئەو ماسوکانیە بجوڵێ. ئیزە ناڵین بۆ حەجم بێ حەجم پێیان ناکە لە ئەوەی کە تەمەنی زۆر سەر و لەسەرەوە بێ. بەس ئەوەی کە ئەو ماسوکانە بجوڵێ بەهێز ئەوێتەوە بە قووەتەوێتەوە تەحملی فقەرەکان زۆر باشتر ئەکات. ئەوەیشکە گەنجە ئەوەی تر فەرقەگاوە بۆ مەساڵەن تێبوو حەجمما بۆ جسم بۆ لەش جوانیە بۆ ڕێکەوە بوون جسمیە. هەروەکە لە سەرتایوت کۆرسەکان لە کەسێکە بۆ کەسێکی تر ئەگۆڕێ. ئەگەر من بێ سەرپەرشاری ڕاهێنەر بێ سەرپەرشاری کەسێکی پسوار لەو بوارەدا لە سەر کۆرسی کەسێک لە ماڵە خۆم ئەو وەرشانە ئەوانی کە ئەیانەوەی کێشیان دابزێنن کێشێکی زۆریان هەیە پەنە بنە بەر بەکارهێنانی کۆمەڵی حابشروب کە بۆ دابزاندنی کێشیانە. ئەمە یارمەتیان ئەیە لەگەڵ وەرشەکە یاخۆ تەنها وەرزش و کۆرسی خۆراکی گونجاو بەسە. ئێمە چۆن من بەهۆیەوە چەند ساڵە لە خاعم و تەمرین ئام و تەمرین ئاکەم زۆرەمان مبینیوە. مەسەڵم بۆ نموە وە بۆ مەعلوماتی جەنابان دانێکمان لەلا بوو هەر هەندێ لەم حەبانە دکتۆر ژ نووسی بووی ئیسە ناڵێم کێ یاچی دکتۆر نووسی بووی ماوەی شەشمە لەو علاجانەی کە کێشی بە حەساب دابەزێ خوارد بووی بەکاری هێنابووی تۆواو جسمی تێکچوو وەکو گورچی لێ وەکو ئاسابی وەکو دەمارەکانی خۆت بە خۆت تووشی هەندی شک ئەبوو هێنایەن بۆ لای من کە تۆ چی لێگەی وتم ئەوڵین کارێکە ئەتەوێ من بوو ئەم کچێکم و ڕێنمایی بکەم.